باز لە ڕۆژی جیهانی بە بیابانبوونەکەین کە لە ئێستادا بە بیابانبوون مەترسێکی گەورەیە تەواوی دنیای گردووەتەوە چەمکی بە بیابانبوون سەرەتا بۆ بیابانە گەورەکان بەکارەهێنرا بەڵام لە ئێستادا بەداخەوە بۆ تەواوی دنیا بەکارەهێنرێت و بە هەرێمی کوردستان و عێراقیشەوە دەپرسین هەرێمی کوردستان عێراق لەکوێی ئەو مەترسیەدان کە لە تەواوی دنیادا بەرۆکی تەواوی دنیای گرتووە و مەترسێکی گەورەیە و باز لە هۆکارەکانی و باز لە دۆزینەوەی ڕێگەچارەکانەکەین لەگەڵ زۆر بەڕێز دکتۆر باسط بورهان پسپۆڕی بواری ژینگە دکتۆر بەخێر بێ سلاوت لەبێت سلاو وایەوەش بۆ بینەرانی بەڕێزتان و سپاس بۆ کورسات بۆ گرنگیدان بەم بەرنامانامە جارێت سلاو لە بەڕێز دەستەرتا پێم ئامڵێت بە بیابانبوون چییە چەمکی بە بیابانبوومان بۆ پێناسە بکەیت زۆر سپاس ڕاستەقی پێش هەموو شتێک مقدم باسکەن کە لە ڕۆژی جیهانیەکەی هەموو ساڵێ 76 یا 70 جون لە 1994ەوە بە ڕۆژی بە بیابانبوون و بەرەنگاربوونەوەی وشکە ساڵی چۆن دوو شتە پێکەوە دایم بە بیابانبوون و بەرەنگاربوونەوەی وشکە ساڵی پێکەوە ئەم ساڵە ناوەندراوە هەموو ساڵە بە شیعارێک ناوەندێت تەبعاً بەوەی کە بە حاڵ هەموو عالەم بەرحاڵ ئەم شتە بڵێن بەرۆکی هەموو عالەمی گرتووە هەموو عالەم ئاگادار بێتەوە بۆ بەرزکردنەوەی ئاستی هۆشیاری هەموو عالەم هەموو ساڵە شعارێک دائەنرێت کە چی بکەین ئەو دروشمەتی دروشمی ئەم ساڵ زۆرتر گرنگی بە ڕۆڵی ژنان داوە لە بەڕەنگە بە عەکسی هەموو ساڵانی ترەوە زۆر بە جیاواستر شعارەکەی ئەم ساڵ هێرلاند هێر لایت یعنی زەوی خۆی بڵێن زەوی داناوە کە زەوی ئینژنانە و مافی خۆی ئەوەیە کە تا ئێستا بڵین بەرەنگاربوونەوەی بە بیابانبوون یا ئەم چەمکە چەمکێکی پیاوانە بووە زۆرتر هۆکاریە چی ئێستا ئەم دروشمەیان بۆ داناوە لەبەر ئەوەی کە بەیانامەیەکی دروست کردووە یونایتد نیشن نەتەوە گرتووەکان کە ئەمڕۆ لە نیویۆرک بەڕێواچێت ئەوەیە کە ئەڵێ قوربانی بڵێن سەیری هەموو عالەمەکە وڵاتانی ئەفریقا بەخاص ئەو وڵاتانی کە فەقیرن وڵاتانی کە زۆر زۆر قوربانی بوون لە ئاستی بە بیابانبوون و بە بیابان وشکە ساڵی برسێتی بەدواوەیە ئەو کێشانی کە دواتر باسەکەین کە چی بەدواوەیە ئەوەیە کاڵێ یەکەم قوربانی مناڵان و ژنان لەمەیا بەڵام لە ئاستی عالەمە هیچ کنترۆڵێ یا هیچ بەرپرسیارەتی گەورە دەداوەتە دەست ژنان لە بەرەنگاربوونە بە بیابانبوونە لەمەو لا ئەبێ ئەڵێ ژنان ڕۆڵی خۆیان ببینن لە ئاستە سەرەکیەکانە لە ئاستی مەنێجمنتە لە ئاستی کارگێڕیە لە ئاستی ڕۆڵێکیان هەبێت لە کۆنتۆلکردنی بە بیابانبوون لە بەرەنگاربوونەوەی ژنان شعارەکە بەس بۆ ئەوەیە کە ڕۆڵی ئەوان بێتون تا ئێستاڵە ئیشەکە بەس پیاوانە بووە شتێک بووە کە کۆنتۆڵیان پێنەدراوە یەکسانی جەندەری لە کۆنتۆلکردنی بە بیابانبوونە نەبووە زۆرتر ئیشی پیا بووە لەمەلا کە ڕۆڵی ژنانیش ببێت لەبەر ئەوەی کە لە وڵاتانی فەقیرا یەکەم قوربانی ژنانن لەبەرەوەی لە وڵاتانی ئەفریقا ئەو داتایانە کە دوێنێ خسوویە ڕوو یونایتد نیشن بۆ ئەمڕۆ خوێنرێتەوە ئەوەیە کاڵە ڕۆژان لە وڵاتە فەقیرەکان لە وڵاتانی لە ئاستی پێشکەوتنەوە وڵاتانی ئێمەش 200 ملیۆن سەعات ڕۆژانە ژنان بەس سەرفی بە ئاوهێنان ئەکەن لە هەندێک وڵات ئاوی پاک نییە بە پێ ئەڕۆن ئاوهێنن لەبەرەوەی ئەڵێ ئەمان زۆر قوربانی ئەدەن بۆەوە لەمەلا ژنان بن بە بەرپرس لە بەرەنگاربوونەوەی بیابانبوون ئەمە شعاری ئەمڕۆیە تەوان ئەم ساڵە هەر ساڵێک بەناوێت کار و شەلەکەکانی کە ئەمڕۆ کرێت لەم ڕۆژە جیهانیە ڕۆژی جیهانی بە بیابانبوون کە مەترسیەکی زۆر زۆر گەورەیە چی ئەکرێت لە تەواوی دنیایە عادەتەن هەر وڵاتێ بۆ خۆی هەر شوێنێ بۆ خۆی هەر ئەنجیئۆی هەر گرووپێک بۆ خۆی شتێکی خۆیەکە لە ئاستی بەرپرسی هۆشیارکردنەوەی خەڵک بەڵام ئەوەی کە ئەکرێت ساڵانە ڕەسمیەن هەر ساڵ لە وڵاتێک کرێت ساڵە پیارە لە کۆریا بوو ساڵ لە چین ئەکرێت ئەم ساڵ لە نیویۆرک لە ئەمریکا ئەکرێت ئەوەیە کە بەرحاڵ وڵاتان کۆ بنەوە هەندێ بەرنامەیە ئەو بەیاننامەی کە هەیە ئەخوێنرێتەوە هەندێ فیچەرز یا هەندێ شت بۆ پلان بۆ ساڵانی داهاتوو باس ئەکرێت لە هەرێمی کوردستان هیچ چالاکیەکەن چامەدێت لەم ڕۆژەیە بە بەرەنگاربوونەوەی وشکە ساڵی و ڕاستیەکەی لەوانەیە لە هەرێمی کوردستان جارێ ئەوانەیە ئەمە لە واستەیە تۆزێت بەس لە ئاستی میدیا کوچە نابتەن مابێتەوە لە ئاستی هەندێک گروپاتی بچووکە بەس شتێک وەکو حکوومەت بکرێ شتێکی گەورە بکرێ من باوەڕ ناکەم شتێکی وا بکرێت لەوانەیە شتەکە بەهۆی ئەوە بێ کە وڵاتان تۆزە هەندێک وڵات هەستیان بەوەکرەوە لە ژیانی ڕۆژانە هەستیان بەوەکرەوە ئێمە لەوانەیە بەرەو بە بیابانبوون بڕۆین بەرەو وشکە ساڵی بڕۆین چۆ دووشێ پێکەوەیە وشکە ساڵی ئەبێتەوە بە بیابانبوون ئێمە خەریکی وشکە ساڵی تەجروبه ئەکەین خەریکین پێمان ناوەتە ناو چەند ساڵێکە دە پان ساڵێک وشکە ساڵیە بە بیابانبوون مەترسیەوەمان لەسەر بەرەو بە بیابانبوون بڕۆین بەڵێ بەداخەوە بەڵێ ئەو ئامارانەی کە پیشاندن عالەمیەن ئێمەش بەرحاڵ وڵاتێکین لە شەرق الأوسطا وشکە ساڵیەکەمان هەیە لەوە ئەچێ کە لە ساڵانی داهاتووە
بجورك لجوركان مش خصالك تجربة بكين أمش جاء أماركان أماركان 2022 كينات النيشن لما ما ويا يا تجربة أماركان براسي ما ترسيدارن أو يا كبون منا هندشتك قرانكاري جورة للدنيا برا بون منا كلا تصل 2045.5 مليار كاس لعنة روجانا توشي كمبوني او بيتا وروجانا يا لاني كم لسالك يك مانك بي اي بينين 5.5 مليار رقمي كي زور زور دوريتا 2040 يا تا 2050 160 مليون منال بهوي بي اي لناو اتشن ناوي كل تينيتي يا لناو اتشن اويكا درهاوش تكاني ببي ابان بن درهاوش تكاني بي ابان بن درهاوش تكاني كمي او نخشناني كبلاي كات او قران كاريكي بس رجينغي هم عالم اي هنا بيتا هوي لناو شوني او كسان بون مون تا اسا ل 2019 بون مون 55 مليون كز راس تو خو كاريغت ببي ابان بون 650000 كز لم 19 سالا 2019 بي امر رسمي كان لناو شون بهو يكي ل درهاوش تكاني بي ابان شون يعني لناو شون و توشي مردن بون يعني بله دكتور شو لهلي سورايا بون مون امرو لا او كاراني كاكيد لا روجي جياني ببيابان بونا چناو چي اخريت هلي سوره وكامانه كاريگري ببيابان مون زياتر لسريان ديار بديار كوتوا باشا شون او شونانا بله بدل ني اي رواك لو انا زور كستاني اما بليت اوي كولاتاني افريقا بيش هموش تكن لبروي كشواكي جرم بياباني كي زولو ناو چيا هيا ولروي ماديه ولاتان ولاتاني كي فقير ملا ولات ما نبك بياباني زولو كسعوديا بدل ما بلام لبروي ك ولاتی که دولا من او کشانه که توش و توشی نابته و کششینگه کن توشی نابته و خوان هندش شد اکن بلام ولاتانی افریقا ولاتانی فقیر لر اوی که ناتوان برنگاری بنو به هیچ شیوه یک بیا بان بونه که به همان خیرائی خوی یکسر ارواد و هیچ شتگ ناکن به برنگار بونه وی و دوائی به بیا بان بون چی به دوائی خوی اهنه وش کسالی بیا بان بون کمی خوراک اوایک آسایش یکم کیشه بیا بمن آسایش خوراک خاطر مترسی ولا بر ولا ولاتانی مبه کیشه چن سالا کیتر اوایک آسایش خوراک کوت مترسی و برسیتی روکاتا ولاتا و یک کیشه گرینگ کانی گور بیا بم ول جنگ گوران کاری جنگ یان بالانس یان توازن جنگ ولاتک توچ گوران کاری کا چون اوایک وش کو بدلنی و هندی روک هندی خوراک خوراکی اصلی خلقی منطقه لنا واچن کاندی روک لناو چو اگر خوراکیش نبید هنده بونواری بشوک هنده بونواری بشوک لجنگیا که او خوراکانه اخوان لناو چن که بونواری لناو چو اما اشتقمانی لعلمه پیلان زنده همه جوری زنده همه جوری لو ناو چه لناو اچه هنده حیوان هنده آجال که پیوستن جیانیان بر جیانی او بونوارانو که لناو اچن بایوش که سالی جیانی آنچه که تمترسی و کوابو بلانسی هموش تتگه چه او قد برسيتي وقت او شنا هذا اللي نخوشينا كان زياد اكن اما كل شيء وشك صاليه هذا اللي نخوشينا كان كلواني واجلاني كلنا وشن بو وشك صاليه وا يعني تواني لو نخوش لو مار مير وانا لنا برن اسا كنا معون او نخوشنا بربلا وبنوا كبر بلا بو يوا كم يا كم جار من على كان كزور برغريان كم ترى دوايا وطبعا افرتانو بيانو او منطقه مردن زور ابد كابو جابي بسارك جنابت هيلي سوركا ولاتاني فقيه كم جار بلام استش بهوي قران كاريجنج عالم يكوا ولاتاني اوروبا سخريك تقريبا خبريك ور اجرن الاخراب يكاني ببيا بامبونو قرنبوني زبيو وشك صال باشا صالي فار لرو لوي جمع لو ابو كناو شكاني جرميان مترسيكي زوري ببيا بامبوني على سرا وكذلك أمصار رجاء باران بارين لشابر رجاء برستر بو أما كاريغري وهي كابلين لبروي كأمصار رجاء باران بارين زيادة بوكوات أما ترسل سر أو ناو چانا نماوا بلا بدا خوي بلين نخير لبروي بروسي ببيابان بروسي كي اونا خيراني كي يك سال توانا بربستي بير بگري و با يك سالش دروز بيت ببيابان بون بچندين سال دروز تبه كم جار وشك سالي هنده لو نباتان لنا واتون هنده روك كمكا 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 تا ورده ورده تو شوانك بتماني خوان بسي چل سال کسی بیده به یه خواهی علی فلان سال فلان شون سال به سبب یه وام بکابو شتکی اون خیرانی که با سال ال ناوتی و اون خیرانی که به یک سال ریستور بکرد و یا چاق بکرد تو ولی من تو این بلین بیکاری گریه سال یک سال و خوی سال که کابو کفر یعنی کفری سال زای آمان تقریبا ام سال تو زی زیادتر هب و تو زی بر اگر جرآن لمانگی چوارا بلین دشتکانی گرمیان روت ابوی و یعنی ل روکو سال زای ام سال لمانگی پنجره ل سالش شعوش تر ریا و کابو تو زی تپوتوز و آن کمتر به توزه خال برد بونوار کمتر به توزه آو بونواری که پیوست بون بونوار جیانی بونوار قان که پیوست بون باز صلاح یعنی که لومتی قای ام صلاح زورتر آو بونواران زورتر بنا زنده همه جوری که کاتی لومتی قای زورتر به تو تأثیراتی خویه هی بلام نه آوی که بلین ترسی بیاد بام بون کم بود بد آخوا با خیرایی خوی خریک آروا بر آپش و آمارکان زوم ترسان کتات 2040-2050 چی رو داره؟ آوی که الله سالانه است 120 میلیون هکتار لاسی عالمه
لنا عاتي بيابان ولا بيت كزور زور راجي جوري 120 مليون هكتار وتصل 2040 ام راجي 300 مليون هكتار برحال شتا كان زور زور بر دوام بر بيابان بونا روي بلا بدل نهائيا اي هو امر كاروج جاني بيابان بونا بيري لو انا كرتو كبون منا لا تواوي دنيا يا هو كاركي بروزريتا و تشار سريج بوم غريفتا جوري بروزريتا راستي كي هو كاركي لو انا رون بي بلام او ناكري هو كار اصليك انسانه زربوني انسانه برحال امشتا شتكي انثروبوجينيك او عملي الله يعني هو كار سريكي انسانه تو انسان بوت بجوري هو وشك صالي ام غوران كار يعني جينغي زربوني انسان بوت هو برحال بخيرايكي زور نفوسي عالم زياده كا 8 مليار كل سالاين 9 مليار 10 مليار كابو توزي برجرتن با او كلايمت تشينج او غوران كار عالمي انا لو انا قرص بيت بلام اشتكي انسان لو انا اتواني بك اما اجماعي عالمي ابيت شتني كولات ودولات بك على برئمه سالانه خول بارين بين الله خمان مشك سالي هو كارقي ولاتي كي دراسه معنا خمانين بلام تشنشتك لما يا براسي يك اويكا اجماع عالمي كك تشيب كاين بيشي بي بجرين نيالين لما زياتر ببيت وتشيب كاين بلين ريستوريشن شاكردن يا شنانه كخراب بوا وشتكي زو جرينتر بس كنو استي هوشياري على روي عالميه وا امس اشتا زور جرينجر كما كان ستيجي خوانه كتشي بكره توزي خاو بكره تو سور باشا بس من بس لو كنت كوت كاتي كالي ببيابان بون بس تو خوي بلاي برنجر بونوي وش كسالش ما كنت معنا مثال رجي باران بارين زياتر بوا بلام ايا که اما بنداوک معنی یا خود بنداو معنی اگر هیچ بلسر استی پیویس نبید کارتا ام باران باینه که زیاد ریش باری و کاریگری که وای هی کارتا که من نتوانی که کرو و خزینه که باشی آمان هبید بله اما جب خالی که زور جوانیا مایوز لب چهار سرکانم روی نسر اوا بله رجی باران بود لولاتانی اما تقریبا خراب نیا ام چند سالا کم تر بود ام سال زور باش بود چهار چهار سالی رابر دو پنج سالی رابر دو بله ام کش گورک اوی بله او باران بارینه که لسر روبری کی دیاری کرا او باره تو بو خود رای بگرید نیالی بروات اما زور زور گرنگ براستی اکی لها کارکانی بیا بامبون اوی که تو او اوی که بارین توانی کنترولی که صد روز کردنی که لوش تا زور زور گرنگانی هر واکا یکی لها کارکانی به بیابان بون لولاتا لناوراسی عراق او صدانه که ترکیه دروسی که لسر عراق کابو با ولاتی خوی ایشی که بلان با ولاتی که تزرری هی بلان شتکی لولاتان ما فی او حقی او که ویشت بر حالا بیبه پارزره بلان لعاستی خوی یعنی اوانه که بیتا هوی به بیابان بونی ولاتا که خود کابو اما او من نکرو براستی دروس کردنی صد لحرامی کردستان زور زور ضعیفه او دو صد گوری که هی سالانه که زور کنه و بیره نکراوت ل کنترل کردیم آوی که همان سالانه چون یکی له کار سری که کنی بیابان مشک سالی آوی که آوی که خودتا نتوانی کنترلی بکی در هنانی لبر آوی که مشک سالی بود تو پنالی بود در هنانی آوی جرزوی و آمده که له کار سری که کنی مشک سالی بیابان من دوباره ام چند سال زور زور پنال برای آوت سر در هنانی آوی جرزوی به بی پلان و بی آوی که لکی باشه لکی باش نی اما شکاری کی زور خرابه بود بیابان بون و چهار سری کی ترک عالمی نتوانی بکری ولای امشاروها اوایک زورترین استفاده زورترین بکار هنان بکین لو اوایک همانا اوایک تو زورترین برهم چون مطمئن سرکی ترین شد اسایش خوراکه هر واکه بیسو معنا سال های سال که شری دهاتو لولاتن شری اوا بیت اما شتکی رونک روج اتات لوانه شری فاسیل فیلا شری نوت ناب شری اوا بیت لبریک ولاتن بر او کمی بونه او برسیتی ارون لدهاتوا که ابو یکم شد که اما ولاتی خواهم بیکن اساسی خوراکه که گشت او که اتبار نمونه اساسی خوراکی خواهم نبود چون است هری میکرد سام بانو نمونه نصف اشخاص با هفته خواهد نیخویل داره و هاور داره کرد تو ابو پتانسیال یعن شتی زور باش معنی خاکی زور باش معنی آما تقریبا لزور ولاتان باشتره حاول برین بس اساسی خوراکی ولاتی خواهم بپردازین با آوی که همانه اتلاعین زور سرکوتو بین کلیانی کم نبینه سرچاوی به بیابان بون با نویده اتومن باشه تاک چی لسرشانه من چیم نسرشانه بو اوی که جنگ کم ولات کم لبیابان بون بپاریزه اماش خوی سابجک دیم موضوعی که زور گرنگ که ولاتان ایشیان لسر کنیم زور جاله برنامه که جنابی شتارنا که باسی جنگ اکین باسی هوشیاری تاک اکین اوی که امد لعنی توزه خواه برو او آمان جبروین ولاتان تقریبا 20 سال دستیان پک کرد ولاروی ترینینگ ولاروی مدیا کان و با سوشیال مدیا با خویندن لمکتبه کانیانه امشتا بر روش دو روش نهایت دی ابي جيلك دو جيل ايشي بو بكريت و بلان دانري كي سركي لولاتك يا هبيت كا او ترينينغ انا بكابو او اشي وشاري تاك برز بكاتوا اي وشاري تاك لخو برز نابتوا اس ام اگر اس دس بيركين بو 20 بو 30 سال دات او نويك اس المكتبه كمان تواني بي بي مراستي او جيليك اس تا ل 8 بيش سال يا زور اتواني بي ام جين بو ويك
لە مەکتەبەکان دەرسێکی ژینگەی دامرلێ کە کەسێ ژینگەی خۆی خۆش بێت کە کەسێ بۆ نمونە هەست بە بەرپرسیارەتی بکا کەم ئاوای کە بە فیڕۆ ئەچێ ئێستا شتێکە کە زەرەرێک ئەیا لە خۆی لە جیلەکەی داهاتووی و لە ژینگەی کە ئێستا تیایە هەست بە بەرپرسیارەتی دکتۆر بێتان وایە تا ئێستا و کرابێت لە پرۆسەی پەروەردەیە ئەوە جێکرابێتەوە کە منداڵێک لە باخچەی ساوایانەوە فێر بکرێت کە ئەم ئاوە ئەوەندە بەری بیتەوە کە پێویستە پێیەتی ئەگەر نابێت ئەوەندە بەریتەوە لەبەر تۆ زەرەر لە ژینگەکەتەی زیان لە وڵاتەکەتەیت زۆر ڕاستە هۆی بەدانم بکرێت تا ئێستا نەکراوە بۆ شێوەیە ئەو جۆرەکم ناگادارم خەری کە لەو زاتی پەروەردە کتێبێکی ژینگەی دانردێت کە لەبەرە بڵێترێت بەڵام تا ئێستا نای بۆ چەند ساڵ ئێمە داواکەین لە زۆر میدیاکان تەنانەت ترێنینگ کۆرسی زۆرمان کردو لە مەکتەبەکان بۆ مامۆستاکانی زیندەوەرزانی مامۆستاکانی کە مامۆستایانەی کە دەرس زانست کە دەرسەڵەم تەلەبەکان ئەو شتانە بڵێن پێیان بەڵام بەس نییە بەڕاستی خەمخۆرێکی گەورەتری هەیە لە ئاستی بەرپرسیارەتێکی بەرزترە کە پلانێ دابرنێت بۆ ئەوەی کە وڵاتی ئێمە ئێستا وەزعمان خراپ نییە بەڕاستی ئەوە نییە وەکو هەندێک وڵات کە لەوانەیە ئاو کەم بێت بڵێن ڕۆژانە ببینین کە کەمی ئاوە چەند ڕۆژاری ئاوە بێت بەڵام کردی ئاسانترە لە ئێمە بەڵام بڵێ زۆر زۆر ئاسانترە ئەوەیە نەگەچێتی ئاسی ئەوەی کە ئەو سترێسە گەورەی کە بۆ یەکەم ئاوی توشمانە بتوشمان بێت تا ئێستاش خراپ نییە ژیان بەردەوامە سەوزایی لانی کەم زۆر باشە لە ڕاست و لا خواروی عراق بەڵام ئەوەیە ئێمن ئیش ناکەین بۆ خاوکردنەوەی ئەو شتە بیابانبوونەکە ئەڕواز مشکە ساڵەکە ئیشەکە بەڵام ئیشێک ناکەین بۆ بەربەستکردنی زۆر باش وە کەزانین کە ئێستا بەرزبوونەوەی پلەی گەرمی گۆیزەوی باسێکی جیهانیە ئایا هەرێمی کوردستان لەکوێی ئەم باسەدا لە بەرزبوونەوەی پلەی گەرمی گۆیزەوی بەڵێ بەدڵنایە و کلایمەت چەنج ئەو شتێک کە گۆڕانکاری ژنگەی ناو ئەنێن ئەمە شتێکی عالەمیە شتێک نییە کە وڵاتی بتوانێت بەری پێ بگرێت ئەوەش دوبارە ئیجماعێکی عالەمی ئەوێت بەهۆی بەرزبوونەوە سوتاندنی ئەم هەموو فەسیفڵی لە عالەما زۆر بوونی سەیارە بەکارهێنانی سەیارەی پابلیکە زۆربەی وڵاتانە کە وڵاتانی ئێمە گەرمبوونی گۆیزەوی شتێکی عالەمیە و ئەم نفوسە کە بەرەو سەرەچێ پێویستە خواردنی بە بەردەوام بکەیت خواردن دەستەبەرکردنی خواردن بۆ 8 ملیار کەس ئەمە دەرەنجامەکەیەتی ئەمە بڵێن کورتەی شتەکەیە لەبەر ئەوە بۆنمە زۆر وڵاتان پەنا ئەبەنە بەر خواردنی ڕووەکی بۆ ئەزان کە یەکێک لە گەورەترین شتەکان کە ئەبێتە هۆی زۆربوونی CO2 دیۆکسیدی کاربۆن وە گەرمکردنی گۆی زەوی ئاژەڵەکانن بەرحاڵ خواردنی ئاژەڵ بۆ 8 ملیار کەس شتێکی گەورەیە زۆر لە شیعرەکانی ئەم ساڵیش بۆ بەرەنگاربوونە بیابن ئەوەیە کە ڕوو بکرێتە خواردنە ڕووەکیەکان بۆی ئەوەنە ئاژەڵ بەخێو نەکرێت بۆ ئینسان ئەوەنە CO2 دروست نەبێت ئەوەنە گۆی زەوی گەرم نەبێت خواردنەکان بەرە ڕووەکی بڕوات پابلیک ترانسپۆرت یان گواستنەوەی عام لە وڵاتان زۆر بکرێت بۆی فەسۆفیڵ ئەوەنە نەسووتێنرێت ئەوەنە گۆی زەوی گەرم نەبێت ئەم شتانە هەمووی شتە ژینگەیەکانەکە بەشێکی پلاندانانی وڵاتانە بەشێکی میدیاکان کە زۆر گرنگە توێژنەوەیەکی زۆر لەم ماوەیە بڵاوبوویەوە کە لە کالیفۆرنیا لە ئەمریکا توێژنەوەی کراوەکە بە زۆرکردنی نیو سەعات لە ڕۆژا بەرنامەیەکی ژینگەیی لە تەلەڤیزۆنی ویلایەتی کالیفۆرنیایە 12-18 لەسەد بەکارهێنانی ئاو لەو ویلایەتەیە کەم بۆ تۆ بەس بە پیشاندانی چەند ستۆرێکی کورت لە میدیاکانە هیوادار میدیاکانی ئێمەش بگەنەوە ئاستێ کە یەک بەرنامە کەمە ئەوەیە کە ڕۆژانە لە کاتی جیاوازەوەکو چۆن ڕکلامێکی تەلەڤیزۆنی بۆ شتێک ئەکرێت بە شتێکی تجاری وا بکرێت کە ڕۆژانە چۆن بەرزکردن ئاستی هۆشیاری تاک ئینسان وایە سایکۆلۆجی نەبێت بەردەوام بیری بهێنیتەوە شتی بیرەچێت بەردەوام ئەگەر ڕۆژانە میدیاکانی ئێمە هەوڵ بدەن ڕۆژانە وەکو ڕکلامێکی پچوک چەند سانیەش ئەوە بخەنە مێشکی خەڵکەوە مناڵەکان لە زۆر وڵاتانە بینی کە بە ئەفلام کارتۆنێک مناڵ بیرەخەنەوە کە دەست بە فیڕۆدانی ئاوە بگرێت فیڕۆ ئاو بە فیڕۆ نەیە ئەمە دڵنیابن کە ئیشی خۆیەکە لە جیلێکی داهاتووە دێگومان کورسات ڕۆڵێکی گرنگی هەبووە لەوەیە من ئەگەر بەدەر لەم ڕۆژە لە ڕۆژەکانی هەفتەیە ئەگەر لە 7 ڕۆژی هەفتەی پرۆگرامی ڕۆژێکی نوێیە چەند جارێک پرۆگرامەکەمان لە تەوەری بەرنامەکانە تایبەتمان کردووە بە بواری ژینگە و کارمان لەسەر ئەوە کردووە کۆمێنتی بەرزت چییە لە کۆتاییە لەسەر ڕۆژی بە بیابانبوونی بە گشتی ڕۆژی بە بیابانبوون و وشکە ساڵی و ڕێنمایی چییە بینوسە وڵاتی خۆمان ئەو شتێکی عالەمیان ئەکرێت تقریبان ئەکرێت ڕۆژ ساڵانە ئەکرێت ئەوە بڵێن بەڵام بۆ وڵاتی خۆمان هیوادارم لانی کەم وزارەتی پلانداران وزارەتی خوێنندی باڵا وەزارەتەکان ئەنجومەنی وەزیرانی خۆمان ئەوەیە کە تۆزە گرنگی بن بێ بە خەم ژینگە بێ بە خەم و خەڵکی تێبگەین کە لە کوێی پرۆسەکەیان لە کوێی مەترسیەکەیان دەوراتی زۆر بەرکردەوە بۆ ئەوانی کە بەڕزانەکە ئیشتی کشتتوکاڵەکەن بۆ فەلاحەکان بۆ وەرزێرەکان بۆ جوتیارەکان ئەوەیە کە
بزن که به فیروزانی آوت شونه لبرحال بشوین اسای زور بیلی او لادری لوانه بس تیبگن که لولاتن بیلی او لادری بلا حکومت تاکس لسری دانه بلا مزخله سدانه ساعت دانه که او کس کبیر او که بکارینه و دروس بکاری بینه لبر دهات بیت بولاته کی بو که او نازانه که امبیر او کی او لیدا روزانه چنه زالیت او درهنه زری کی زور اعلی دروسه کی لشار دروسه کی لاته کی لو خلقی کی لو جلی که دات اویا برحال بس كنو اشي واستي وشياري زور زور شتكي غرينغا كولاتان الواتي خومتان غرينغي كبدا وسالانا كونفرانس علمي بكري كونفرانس زانسي بكري وببسينو بيكو كونفرانس كا بس لاستي كان بكميديا اعلاني كا كونفرانس لفلانشون كرا اويك وزارتي بلان داران وزارتي كشتوكال بيكو ربتكي باش يان هبي او كونفرانس انا او نتيجاني كدر اتشي او شتاني كدر اتشي او بلان بداتو بكاري بيان براسي كي ودارم روجيك ايما نبينا سرشابة بيابان بون وبلين شمزاری جلکانی دعاتونه بین که چی مان کردو؟ سرپاشی و کپسپرانی باری جنگ هولتان نداوا سمینار و چالاکی لشوین گشتی کنده لدامو دزگا کنده لفرمانگ کنده انجامی بدن؟ راستی ایمه لوانه کچی لی ماموسایانی زنکو توجینو بردام اکره لزنکو کن یا بکو سمیناری بچوک لزنکو کن اکره یا بانمونا کورای کبونه کی بچوک لشوین اکبونه ایمه امسال لوانه لا پنج شاری گوری محافظه سلیمانی لقضا کانا نزدیکی با 500-600 ماموستا دوره خاص منکرد با ماموستاکان زنو زندور زنی که چون نالکان استی و شاری جنگان بنا سرا بشوی که خوب اخشانه بلین بلام شتاکه بله و زیادتر ببیت بیت خمی حکومت بر پرسه گورکان که بتوانن با عملیان ام شتابکن لبرو زنکو کان لوانی توز محدود من لو شتا اگر بیشی کن نگاته ما بس وکو کارو سمینار بمینتو بلام اگر ببس ریتو با پلانی انجمنی وزیرانه پلانی بر پرسکانو او شته بتر ریکارک چرایک بو ايش كني داتو زور زور كاري گرتن بله سپاس بو برز دکتور باسل بوهان سپاری واری جنگا سپاس بو آماده بونه لا روجی کی گرنگا لا روجی بی بی امبان بونه میوانی پروگرام کبویت یوادارین کا رن ما یکانی برزت کاریگری هبد لسر تاگ به تاکی حولاتیانی کردستان و بتوانن کمتر او بفیروبن و گرنگی کی زیاتل بجنگا بدریت سپاس بو هوش سپاس بو داری کرن